وەکو مدیر عام وەکیل وەزارەت ئەمانە بەڕاستی ئەتوانین بڵێین کە ئەم پۆستانە لە دەرەوە پێیان ئەوترێ سیڤڵ سێڤیسس یعنی ئەمانە ئەبێ بمێننەوە لە حکوومەت بۆیە ئێمە ئەگەر لە دوای هەڵبژاردنی سین و ئەگەر قسە لەسەر ئەوە کرا جارێک کە کابینەی حکومەت دروست کرێتەوە بەڕاستی من بە تەجروبەی خۆم چونکە لە ئەنجومەنی وەزیرانەوە ئاگامان لە توانای هەموو مدیر عام و مستەشار و وەکیل وەزارەتەکان هەیە پێم وایە ئەم کلتورە دەبێ گۆڕانکاری لەسەر بکرێ أبي لسر أساسي مؤهلات لم بوستانا دابري وظيفي وزير لهمو دنيا أو برزاني كقانونين لقانون إداري هم يشيخ عندو معنا كوظيفي وزير وظيفي سياسية وبوچوار صالة بلام قرنجة لخوار وزير بتعبتي بريكاري وزارة بريو بري قشتي مستشاركان أما تحملي محاصصي سياسي ناكا براستي أما دبي خلقاني شي تكنوقرات بن